سێ کەس ئامادەی جومعە بن، رجل حضرها یلغو وهو حظه منها، پیاوێک دێ بۆ جومعە دانشێ بۆ خۆی لەغو ئەکا، قسە لەگەڵ ئەمە ئەکا، قسە لەگەڵ ئەوە ئەکا، یاری بە تەزبیح ئەکا، جوابی مۆبایل ئەداتەوە، ئەڕواتە دەرەوە بە هەوەسی خۆی هەڵەسێ دانشێ، یاری بە شەرواڵەکەی ئەکا، ڕیشی ئەخورێنێ، ڕیش ئەخاتە ناو دەمی، ئەمە لەغوی کردووە و خێری بۆ جومعەی نانوسێ، ئەوە هەر بەشی ئەو هەرەوەیە. ورجل حضرها يدعو فهو رجل دعا الله عز وجل إن شاء أعطاه وإن شاء منعه پیاوێک کە هاتووە بۆ جومعە پێی وتراوە لە کاتی جومعە سەعاتێکی تایە خوای پەروەردگار وەڵامی بانگەواز دەداتەوە ئەم گوێی لە خوتبە نییە بڕۆ شەرحی ئەو حەدیسە تەماشا بکە زانایان ئەفەرموون خەتیب لە دۆڵێک و ئەم کابرای تر کە لە جومعە دانیشتووە لە دۆڵێ تر بۆ خۆی دوعاکە خوای ڕەحممان لێ بکەی خوای مناڵەکانم ساڵح بکە مە لە جومعە لە کاتی خوتبە ئەفەرمێ خوای پەروەردگار ویستی لێی بێ جوابی داتەوە و ویستشی لێی بێ مەنعێکە هەر جوابیشی ناداتەوە بۆت حەڵاڵ نییە لە کاتی وتاری جومعە دوعا بکەیت خۆت مەشغوڵ کەی قورئان بخوێنیت بۆ خۆت دانیشە فاستمع گوێ بگرە وانصت گوێت قوڵاغ بکە بزانە چی ئەڵێ ئەگەر ئەوەی وت بە ئیسفادەی دونیا و قیامەتی تۆی هەبوو بیخە سەر سەرە قسەی خوا و پێغەمبەری خوایە علیە الصلوة والسلام ئەگەرش بە دڵت نییە خەتیبێکت بە دڵ نییە مەڕۆرە مزگەوتەکەی نوێژ لە دوای ئیمامێکەوە مەکە کە ڕقت لێیەتی کە ڕقەکە ئەگەر ڕقی شەخسی و نەفسی خۆتە ئەوە ماڵوێران بۆ خۆت ئەگەر ڕقەکەش لەبەرئەوەیە بەرنامەی لەگەڵ فکرەی تۆ ناگونجێ دەوە تاوانباری تۆ چونکە بەڕاستیەکەی کاتێک ڕقت لە بەرامبەرێکە لەبەر ئەوەی کەلیمەیەک هەڵەیە دژی حیزبەکەت دژی دەروێشایەتیەکەت ئەوە تۆ تاوانباری لەو کاتا بێی بە باتڵەکەی خۆت بتەوێت ڕەخنە لە بەرامبەر بگریت لە کاتی وتاری جومعان پیاوەش دوعاکە خوایە ڕەحمم لێ بکەی خوایە مناڵەکانم خوایە ژنەکەم فڵان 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 ئەم دوعانە نابێت بەڵام خوای گەورە بە میهرەبانی خۆی بیوێ وەڵام تەدا و بیشیوێ جواب و ناداتەوە. پیاوێکی تر، ورجل حضرها بانصات وسکون، پیاوێکی تر ئامادەیە گوێی گرتووە ئارامە زوو هاتووە بۆ مزگەوت، ولم یتخطی رقبە مسلم، دەستی نەناوە بە بانشانی، ئادەی کاک فڵان کەس با بچم بەرەو پێشەوە، تۆ بۆ زوو نایەیت، کە زوو نەهاتی بۆ خۆ لە دواوە دانیشە، بچیتە ناو سەیارەیەکەوە پێشی گیرابێ خۆ ناڵێی کاکە گیان تۆ وەرە دواوە با من بچم لە پێشەوە دانیشم، بەشی تۆ هەر ناوەڕاستە. ئەگەرش لە کۆتایا هەر گیراو بەشی تۆ دوا دواوەیە بۆ خۆت دانشە لە دواوە حەڵاڵ نیە ئا ئەوانەتان کە دێن بۆ مزگەوت ڕەقەبەتە موسلیم بە بان شانیانا بێن ولم یوذی احدا ئەوە ئەزیەت و ئازارە پیاوی بە تەمەنی وای پیاوێت دەست بنێ بە بان شانیا ڕەنگە خەریکە شانی ئازاری پێ بکەوێت تۆ کابرایەکی بە خۆیت گەنجێکی دەسەنەی بە شانیا و بەبان قاچی ئەمە ئا ببورە نەمزانی دانشە بۆ خۆت. فهی کفارە الی الجمعە التی تلیها وزیادە ثلاثە ایام ثم قرأ قوله من جاء بالحسنة فله عشر امثالها ئەوە هەر کەسێک ئاوا بێت دابنشێ گوێ لە خوتبە بگرێ قسە نەکا دەست نێنێ بە شانی خەڵکا ئەزیەتی خەڵ نەدا کەفارەتی تاوانی دە ڕۆژێتی چونکە ئایەتەکە فەرمێت هەر کەسێک چاکەیە بکات بە دەقات بۆ ئەنووسی کەواتە ئێمە ئەبێ کاتێک ئامادە بین ئاوا نەکەین قسە نەکەین لە وتارە ئێستا زۆر جار پێم وتراوە خوشکە بەڕێزانی کە لەسەرەوە دانیشتن لە کاتی وتارە نوێژەکەن لە کوێ حەڵاڵەوە نابێ وا بکەن یان قسە لەگەڵ یەکتریا بکەن و باسی نیسک و نۆک و بایعی و فڵانە بکەن یانەوە تۆ چیەکەی مناڵت نەبوو ئەم قسانە نابێت ئەو قسانە بەرەو بۆ بۆ ماڵەکەت لە کاتی وتاری جومعە خوشکە بەڕێزەکان جومعەتان بەتاڵە ئەگەر هاتوون خوای پەروەردگار لە خۆتان ڕازی بکەن و جومعەتان بۆ بنووسرێت نابێ قسە بکەن نابێ قسە بکەن ئەی چی بکەن هەر بێدەنگ بن بەڵێ کێ وای وتووە خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هیچ کەسێک لە ئێمە ناتوانین ئەونە خەڵکمان بۆ کۆ بێتەوە جگە لە جومعان ئەوەش فەرمانی خوای پەروەردگارە و فەرمان و قسەی خوای پەروەردگار.